شوێن ڕووداوەکە بە هاوکاری لەگەڵ شارەوانی سلێمانی بە سەرپەرشتی کاک ڕزگار خۆی لێرەیە بە شۆڵەکەی وان و بە ئۆتۆمبیلەکەی ئێمە ئینقاز لەگەڵ ئەم ستافە باشە هاتوین ڕزگاریان کەین. ئەی سەرما و بەفر و بەستەڵە کووە؟ سارد. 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 کاک ڕزگار باسی ئەو بکەی بە شەوەک ئێوە شارەوانی هاتوونە تێرە بۆی ئەو هاوڵاتیان ڕزگار کەن باسێکی تیمەکەی خۆتان. بەڵێ سەرۆکاتی شارەوانی سلێمانی بەشی خزمەتگوزاری هەمیشە لە ڕووداوی نەخوازرا وەکو ئێستاکە کە بەفر ڕێگای ئەزمڕ و گۆیژەی گرتووە هاوڵاتیان بۆ حەوانەوە هاتوون بۆ ئێرە بەداخەوە شوێنەکانیان زۆر خراپە لایان داوە لە شەقامە ڕئیسیەکان لەبەرئەوەی ئێمە هاوکارێکە لەگە بەرگری شارستانیە هەماهەنگیەکمان کردووە و شۆفڵ و ئامێرەکانمان هێناوە و ڕزگاریان دەکەین تا ئێستا چوار ئۆتۆمبیلمان ڕزگار کردووە. زۆر باشە کاک زا باسی دۆخ و کەشوهەوای ئێسەی سەر گۆیژەم بۆ بکەی. بەڕاستی بەڕاستی کەشوهەوایەکی سەیری هەیە هەم هەورە تریشقە و هەم بروسکە دواتر ڕەشەبایەکی زۆر زۆر بەفرێکی زۆر ئەبارێ تەسەورەکەم پلەی گەرما لە ژێر سفرەوە بێت چکە بەڕاستی تیمەکانمان حاڵەتیان زۆر خراپە هەندێکیان پێویستان هەیە بۆی بانە هاوڵاتیان بچن خۆشتان سەلامەت بن بەڵێ بەدڵنیایی هەموو پێداویستێکمان پێیە و و چاوەڕێی هاوڵاتیان دوایین سیارەمان ماوە کە ئێستا دەریکەین پێنجەم سیارە لەگەڵ تیمەکانی بەرگری شارستاندیەوە لە هەوڵداین. کاک نەقی بەرهەم وەکو هاتوچۆ ئێوە ئەمشەو لێرەن باسی هەوڵەکانی خۆتانم بۆ بکە سەرەتا. سەرەتا بەخێر بێن، ئێمە وەکو هاتوچۆی پارێزگای سلێمانی ئاگاداریان کردین لە GCC-ەوە کە کۆمەڵی ئۆتۆمبێل لە شاخی گۆیژە گیریان خواردووە لە کاتی هاتنماندا بۆ ئێرە ئێمە یەکەم کەس بووین کە گەشتینە شوێنەکە ئەبینین وەک خۆشتان ئەیبینن کۆمەڵێ ئۆتۆمبێل گیریان خواردووە، دیارە ئەو شۆفێرانەن کە سەرکێشییەکەن لە ڕێنمایەکانی هاتوچۆ، ئەو شۆفێرانە حەزیان کردووە ڕێنماییەک بن یان ڕێنیشاندەرێک بن بۆ ئەوانەی تر کە کۆمەڵێ خەڵکی زۆر لەم شوێنە بوو بۆ ئەوەی بزانن ئۆتۆمبێلەکانیان کە دەبڵ ئەکسلەوە توانێ بەسەر شاخ و دۆڵ و شیوەکانە بڕۆن. نمایشیان کردووە. ئەمە نمایشێکی عەرزی عەزەڵاتی خۆیانیان کردووە. ئەم دیاردەیە کە ئێستا ئەیبینن ئەمە هەم زەرەری ئۆتۆمبێلەکانیانە هەم کۆمەڵێک خەڵک سەرگەردانەکەن کۆمەڵی خزم و کەسوکاریان سەرگەردانەکەن ئەژمینی ئێستا ئێمە ئێمە وەکو هاتوچۆ وەکو بەرگری شارستانی وەکو شارەوانی سلێمانی حالیان لە شوێنی لەو شوێنین بۆ دەرهێنانەوە ئۆتۆمبێلەکانیان. لەو شوێنەی کە ئۆتۆمبێلەکان گیریان خواردووە لێرە تیمەکانی بەرگری شارستانی و پۆلیسی هاتوچۆ لەگەڵ شارەوانی سلێمانی سەرقاڵیون ئۆتۆمبێلەکان دەرکەنەوە بە پێی وتەی ئەفسەری ئێشکگری هاتوچۆی سلێمانی ئەم ئۆتۆمبێلانە بۆ نمایش و خۆنواندن و دەرخستنی توانای ئۆتۆمبێلەکانیان هاتوونەتە ئێرە چینە پێشتر بۆی نزیک بینەوە لە هەوڵی ڕزگارکردنی ئۆتۆمبێلانە بینین شۆفڵەکە بۆ خۆشی چەقیوە.